داواکاری ئێمە وەکو خوێندکارانی زانکۆ و کەمپی کۆن ئەمانەوێت دەرماڵەی ساڵی نوێ وەرگرین، هەر تەنها لەبەرەوەی خۆپیشاندانەکەین و هاتووینەتە سەر شەقامەکان. هیچ وەعدێکتان پێ نەدراوە؟ چەند ڕۆژە لێرەن؟ ئەوە سێ ڕۆژە لەسەر شەقام. ئێستا هیچی وا لە ئارایە نییە، بەڵام ئەگەر شتێکی وا بکرێت و شتەکە دەرماڵەکەمان پێ بدرێ ئێمەش خۆپیشاندان کۆتایی پێ یەنین. هیچ جوابێکیان نەبووە تا ئێستا، هیچیان نەهاتوونەتە سەر خەت، ئێمەش بەردەوام ئەبین هەتا ئەو کاتەی یەکیان یەتە سەر خەت و گفتوگۆ لەگەڵ نوێنەری خوێندکاران ئاکرێ. نە بەخوا هەر بە خەیاڵیشیانانە نەک وەڵام نەدراوەتەوە تا ئێستا نە ڕاگرێ نە سەرۆکایەتی زانکۆ نە هیچ شتێک، هەر باکی بە شتەکە نییە، لەبەرئەوەی لێرە کەس خەم لە کەس ناخوا، هەمووی بۆ خۆیەتی. ئێمە لێرە چەند ڕۆژە لەسەر جادەین و لە زانکۆگەی ئەولا چەندین جار توندوتیژیش کراوە، نەگەرەوە ئێستا ئەمڕۆ وایە لۆچێ لە ڕۆژانی داهاتووترا زۆر بە خراپتر ئەگەر هێزەکانی ئاسایشوانە بێن ئەزیەتی خوێندکار بن لێیان بدرێ بگیرێن هیچ جوابێکشی نایەنەوە. نازانم یعنی 40,000 50,000ی دەرماڵەی خوێندکار ئەم شتێکی قورس نییە، تا ئێستا ناتوان دابینی بکەن بە 3-4 مانگ جارێ ئەم پارەیان ئەمە چەنی بەچەند. بێگومان بن کە ئەو خۆپیشاندانانە بەردەوام بێ ئەو بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن بەردەوامە بێت، لەبەرەوەی هیچ خزمەتگوزاریەک لە زانکۆیان نییە. بڕۆ سەری زانکۆکانی کوڕەکانی بەرپرسەکان بکە کە تیا خوێنن چ زانکۆیەکە و لە چ داخلیەک و لە شوێنێکە ئەمێنەوە، لە کاتێکا ئێمە لە شوێنێکین کە نە ساردکەرەوەی تیا نە گەرمکەرەوەی تیا نە کورسیمان کورسیە نە تەختەمان تەختەیە. زۆرێک لە هۆڵەکان داتاشۆکانیشان ئیش ناکە، تەنانەت ناو زانکۆ زۆر پیس و زۆر ناخۆشە. کارگوزاری نییە؟ کارگوزاری هەیە بەڵام تۆ هیچ دابین نەکەی بۆ کارگوزار، کارگوزار خۆ بەدەست هیچ ناکرێت، دیوارە خراپ و تەختە خراپ بۆ بە کارگوزار هیچ ناکرێت. ئەبێت حکومەت تەمینێک دانێک بۆی ئەو شتانە چاک بکرێنەوە.